ڕێویش تۆمار ئەەکەم کە کتوپڕ بە بێ ئەوەی جۆ بداتە تەمیزکردن چکۆ مافێکی هەموو ئینسانێکە کە هەر بڕارێک دەچێت تەمیزیکات. ئەو جوێ لە تەمیزەکەش نەکردووە بڕیاری ئامر قەبزی دەرکردو ئمرۆ بەداخەوە ئەوەش کە پێشێلکردنی قانون و یاسای قەزائیە لە کەرکووکە لە هەموو عێراقیشە. ئێمە ئەو بڕارش کە دووبارەیەکەمەوە کە دەرچوو بووم ئەو بەپەیوە دێمن ئەو نووسراوانەی لە ژێر دەسمە ئاراستی مەزسی نووابی عراقیشم کردووە هیچمانە عاتێکی نەبووە چۆتە مەجلس وزەرە دووبارە یعنی ئەو قازیەی پێش ئێم قازیە بۆ سەحەت سودوری ئەو قرارە گەراوە کەسی 1970ەکە ئەوانیش وەڵامیان داوەتەوە کە حاڵەتەکە حاڵەتێکی تەبیعیە حتا نوسخەی ئەوەشی بێمە نەداوەتەوە پێی داوای لیەکەین ئەو نوسخەیەمان بدرەوە کە جوابی ڕییسی وزرای لەسەر ئەو کەیسە نایداتەوە ئەمە دیارە ئەم قازیە دووبارەیە کە مۆحەزەکە تۆزی خۆی مەشهورکە کە بلێ من ئامر قەبزم بۆ ڕییسی مەجلس دەرکردووە.